خوش هاتنەوە بۆ چاوی واشنگتن. لە پاش زیاتر لە 8 ساڵ قەیران و خوێنڕشتن لە سووریادا هێشتا ئاسوویەک نابینرێت تا بگوترێت چارەسەریەکی سیاسی بۆ ئەم ئاڵۆزیە خوێناویە دۆزراوەتەوە. هەرچەندە ئێستاشی لەگەڵدا بێت نەتەوە یەکگرتوەکان بەردەوامە لە هەوڵەکانیدا بۆ چارەسەریەکی سیاسیانەی قەیرانی سووریا. The political process under the UN چارەسەری سیاسی بە پێی پرۆسەکەی نەتەوە یەکگرتوەکان هاوڕێی نزیکەی هەموو وڵاتانی ئەندامی یوئێنی لەگەڵدایە. بە ئاشکرایی و بە ڕاشکاویش بەڕژێمی ئەسەد دەڵێن هیچ داراییەک بۆ ئاوەدانکردنەوە نییە تا ئەو کاتەی هەڵبژاردنێکی ڕەواو ئازاد دەکرێت. گەڕانەوە بۆ کۆمکاری عەرەب نییە تا ئەو کاتەی دەرفەت دەرەخسێت بۆ گەڕانەوەی ئاوارەکان. ئەمریکا وەک زلهێزێکی جیهانی و هەروەهاش وەک یەکێک لە کاراکتەرە کاریگەرەکان لە دۆسەی سووریادا خۆی یەکلا کردوێتەوە لەوەی پێویستە چ جۆرە سووریایەک هەبێت لە ئایندەدا. وەک دەڵێ سووریایەک ڕۆڵی هەبێت لە سەقامگیری سیاسی و ئاسایشی ناوچەکەدا. یەکەم درێژدان بە شکستپێهێنانی داعش فشار دەکەین بۆ کشانەوەی تەواوی هێزی ئێران لە سەرانسەری سووریادا. گەشتن بە چارەسەری سیاسی بە پێی بڕیاری ژمارە 2254 ئەنجومەنی یاسایشی نەتەوە یەکگرتوەکان ئامانجی سەرەکی ئێمە و کۆمەڵگەی نێونەتەوەیش ئەوەیە کە پشتیوانی لە سووریایەک دەکەین تیرۆری تیادا نەبێت، چەچی کۆمەڵکوژی تیادا بەکار نێت، بنکە بۆ ئێران دابین نەکات، مایە هەڕەشە نەبێت بۆ سەر دراوسەکانی سووریایەک بەرپرسیار بێت بەرامبەر خەڵکی خۆی و ڕێگە بدات ئاوارەکان کە نیوەی ژمارەی دانیشتوانی وڵاتەکەیە بگەڕێنەوە زێدی خۆیان. لەم ساڵی ڕابردوودا زۆرێک قسە لەسەر ئەگەر و نەگەرەکانی مانەوەی بەشارەل ئەسەد سەرۆکی سووریا دەکرات لە دەسەڵاتدا بە هەمان شێوەش باس لە جموجۆڵەکانی تێرۆریستانی داعش دەکرێ، هەرچەندە شاری ڕەقا پایتەختی دیفاکتۆی دەوڵەتی ئیسلامیش ڕزگار کراوە. من ناڵێم ئەسەد لە دەسەڵاتدا دەمێنێتەوە. ئەگەر ئەو سیاسەتانەی ئەسەد درێژەیان هەبێت، ئەوە ئێمە لە باکووری ڕۆژهەڵاتی سووریا دەتوانین درێژە بە سەقامگیری بدەین لەو ناوچانەی داعشی لێبوون بە هەمان ئەو سیاسەتەی ئێستا هەمانە. بەڵام لە بەشەکانی تری سووریادا دەبینین داعش جموجۆڵی هەیە و لە ئەدلەبوو لە بەشی باشووری ڕووباری فرات داعش هەیە و توانایەکی ئەو تۆشمان نەبینیوە لە ڕژێمەکەی ئەسەدەوە تا لە ڕووی لەشکریەوە شکست بە داعش بێنێت. رووسیا و تورکیا و ئێرانیش لە لای خۆیانەوە هەوڵ دەدەن تا وەک دەڵێن لە ڕێی دیپلۆماسیەوە قەیرانی ناوخۆیی سووریا چارەسەر بکەن. وەلێ پێدەچێت بەهۆی نەبوونی تێگەیشتنێکی هاوبەش لە نێوان ئەو سێ وڵاتەدا پێناچێت پێشنیازەکانیان بۆ ئاشتی سەر بگرن. seen much success in the so-called Astana talks and سەرکەوتنێکی ئەوتۆم لە وتوێژەکانی ئەستانەدا نەبینیوە و جەختیش دەکەینەوە لە هەموو لایەنەکان تا هەوڵی خۆیان لە پرۆسەکەی نەتەوە یەکگرتوەکاندا چڕبکەنەوە. رووسیاش هەوڵی خۆی دەدات و پێشتریش لەگەڵ سەرۆک ئەردۆگاندا گەشتنە ئاگربەست، بەڵام لەلایەن هەردوو لایەنەوە پێشلکاری تێدا کرا، هەرچۆنێک بێت تا ئەندازەیەک کەمبوونەوەیەک لە شەڕەکاندا هەبووە. لەگەڵ ئەم هەموو قەیرانە خوێناویەی ناو سووریادا، بەڵام هێشتاش وەک ڕێکخراوەکانی داکۆچی لە مافەکانی مرۆڤ دەکەن دەڵێن دەیان هەزار کەس لە ناو سووریادا لە 8 ساڵی ڕابردوودا دیار نەماون و داواش دەکەن دەبێت چارەنووسیان ئاشکرا بکرێت. چاوی واشنگتن بۆ هەڵسەنگاندنی ڕەوشی سووریا میوانداری دکتۆر ئەیمی ئاستن هۆڵمز دەکات. ئەیمی ئەندامی باڵایە لە نێوەندی وڵسن و هەروەهاش مامۆستای زانکۆی ئەمریکاییە لە قاهیرا و وەک کەسێکی ئەکادیمیایی سەردانی سووریایی کردووە تا لە نزیکەوە ئاگاداری ڕەوشی ڕوودا و پەرەسەندنەکانی ئەو وڵاتە ببێت. دکتۆر ئەیمی، سەرەتا زۆر سوپاسە دەکەم بۆ ئامادەبوونت. یەکەم پرسیاریشم ئەوەیە، زیاتر لە 8 ساڵ ئەم قەیرانە لە سووریادا بەردەوامە، دوو جۆر پرۆسەی سیاسی لە وڵاتەدا هەیە بۆ چارەسەرکردنێکی دیبلۆماسیانەی ئەم کێشەیە، یەکێکی ئەم پرۆسەکەی نەتەوە یەکگرتوەکانە، ئەوی تریشیان پرۆسەی ئەستانەیە. ئەمانە زیاتر وڵاتانی دەرەوەی سووریا کاری لەسەر دەکەن، ئەی لایەنەکانی ناو سووریا. Well, first of all, thank you very much for inviting me. It's an honor to be here, and I'm لەپێشامش تێکدا سپاس بۆ میوانداریەکەت و خۆشحاڵم کە لێرەم و خۆشحاڵیشم کە کاتت تەرخان کردەوە بۆ دۆسیەی سووریا، کە بەڕاستی دۆسیەک و وڵاتێکی گرنگیشە.
لو برواه دام استا دوسیه سوریه کوتو تنو خالی ورسرخانه و خلافتکی دولتی اسلامی شکستی خواردو و هنگاوکان به آرسته خوناغی پاش خلافت دستی پی کردو. امش ببه هیچ گمانک خالچی گرینجی ورسرخانه. هر بویش گرینگا بدواتون لسر داوکانی نو سوریه بکرید. سبارت با پرسیاره کد. بگره موسر او دانشنی با بالویز جیمز جفری کرا لانجمنی نونران. سبارت با پرسیاره کد. بگره موسر او دانشنی با بالویز جیمز جفری کرا لانجمنی نونران. من با خوم لوی بوم. اوی دانشنکه دو کجمیرو نیوی خواهند. پیم وایا آماجه چی باش بو. دانشنه چی چرو پر بو. اندامانی کنگریس پرسیاری زوریان کرد. البته پرسیارکان همه لعنه بون. بلای منوه اوشته چی باش بو که لیره لواشنگتن به گرینجی و لدوسیه سوریا دروان درید. چون که زور جار جو بیستی او دبین خلق بیزاره لوی 8 ساله باز لسوریا دکرید. بلان بومن نوی بونوی بایغدانه به دوزی سوریا للان انجمنی نونرانه و. اما جوهای کردو هیوام هبید بوی امریکا جارشی تر سنجیب خاطه و سر ام دوسیه یا چون که زور گرینگه. جاوک دزانید لسال 2018 دا کنگریسی امریکا بری 500 میلیون دلاری دابین کردو وک دارایی با سخامجیری لسوریا دا. بلان تا استا او پاره هیچی لی خرز نکره او هر وک خوی ماوتاوا. لکات اگدا من بو خون بروان وایا که پیوستی چی زور با بوده هیا. لما ماوی رابردو دا لسوریا بوم چشکانم بینیون. اما روشکیا. للاگ امریکات هیا و ربازکی بو ترسری سیاسی به پی بریاری دو پینچواری نتوی گرتوکانه و دلین نمانوید هزه تقدارکانی ایران لوی ببینینو هر وحاش دریجه دن و شکستکانی دولتی اسلامی. ملاگی دیار متی من دمیو بزنم ام سقام جیری که باز دکره لسوریا ام چار سریه دیپلوماسی که باز دکره با سوریا ارچی سوریایی کانن ارچی لاین کانی ناو سوریایا یا زیادتر ارچی امولاتانه ایران ترکیه روسیه للاج آمریکا و ناتو یکی تو کانیج للاجیده. Well, you're right. I mean, there are more. بله و راسته و گام جشت پیکر زور اکتری بیانی هن لسوریا دا کرد کنو دستیان هیا روسیا ایران آمریکا ترکیه و هر واج اسرائیل. لروی تیوری و ام دوسیه پیویست خلقی سوریه خوی تار سریب کد. بلان بپیدا چونوه یک به 8 سالی رابردو دا امشتیگ نیاش یعنی هبید لگلبونی ام رجم استای سوریه دا. هل هفته رابردو دا بو راپورتیگ لروجنامه نیویورک تایم دا بلاو کرایه و باسی لبردوامی اشکن زدان دکر لزیندان و گرتوخانکانی سوریه دا و بلگه و باز لبستروشوین کردنی 128,000 کس دکد لو زیندانانه دا. راسته اوانا لوانه هنده چین هشتا لجیان دابن، بلام هیچ پیوندی چین پیونه کراوه. هر وکمو دزانن، رژیمی سوریا رژیمشی درنده او تنانه درنده تریج دبید که تیک بشار الاسد حزبه و دکد هیزو ده سالاتی پیده دریتوا لره او پشتیوانی ایران و روسیا دیکن و هیزو ده سالاتی رژیمی سوریا لباشوری ولاتکا نگ لباکوری روشلاتی سوریا هر واده و هیزو تکمهی پیده بخشن. زبدا خواه دلم سوریا یکن به تنیا خواهم بتوانن ام چشه تار صرف کن. بریا لعن سوریا کن بیان توانی با. دلم لعستاده هیز گمانی کم نیا لوی کن نتوانن. ملو، تیده گم ملام ایسا زوری گلشی کرده و دلین اگر بیتو موسکو و واشنگتن رک بکون لسر چار سر یکی سیاسیانا ایدی هموش تیگ لسوریا دا هیوری دبیتو. تو همان او رایته کبلین شتکه کوتو تسر موسکو و واشنگتن. You know, I think I wish that it were that simple. I wish that if دزانی تخزگم و هایا که آوا آسان بوده. هیوادارم که روسیه و آمریکا بگن رکوتنیک تا ام چشه به خیرایی و به آسانی ترسل بکرد. بلام دزانید که هندک هاورایی و هاوکاری لنیوان روسیه و آمریکا دهن وک اوهی لیلی چند زیاده که تاول باکوری سوریه ده اوهی که روسیه لروجاوی روباری فراتو امریکاش لروشالاتی او روباره و. روسیه و امریکا خویان لاده و لوی پیگدادانی دجمن کارانه لنیوانیان دا هبید لسر معنویان لپانتایی چی زیادتری اولات دا. روسیه لما وی رابردو دا اگر بستی چی راگیاند لادلب. یعنی ویرای اوی که موسکو و واشنگتن رکابر یکترن بلام هندک هاوکاریش هیا لنیوانیان دا. زا امش براستیشتا چی گرنگ آماجه پی بکرد. تناند لسر دوسیه کرد لباکوری سوریه دا. روسیه و امریکا زیاوازه چی او توانیا لنیوانیان دا.
و پیشم وایە بە بەراورد لەگەڵ وڵاتانی تر هەردوو وڵات لە دۆسیەی کوردان نزیکترن لە یەکتر وەک لە ئێران و ئەمریکا، تورکیا و ئەمریکا، ڕژێمی سووریا و ئەمریکا. دەتوانم بڵێم لە هێندێک باردا بەریەککەوتن هەیە و لە هێندێک باریشدا هاوڕایی هەیە. Where I think the US and Russia could come to some agreement. بەشێکی تایبەتمان تەرخان کردووە بۆ مەسەلەی کورد لە سووریادا، بەڵام هێشتا لەسەر قسەی کاریگەری و وڵاتان دەشەیەکی لە کێشە هەرە سەرەکیەکانی قەیرانی سووریا بوونی کاراکتەرە نێونەتەوەیی و ناوچەییەکانیش بن لەو وڵاتەدا. واشنگتن ئەمە بە مەترسی دەزانێت بە تایبەتیش کە هەر یەکێک لەو کاراکتەرانە ئەجەندای خۆی هەیە. We now have 5 outside military forces operating. اما استا پێنج هێزی بیانیمان هەن بە فەرمی و بەنافەرمی لە ناو سووریادان، رووسیا، ئێران، ئەمریکا، تورکیا و هەروەها ئیسرائیلەکانیش. زۆرێک لەم هێزانە وەک جوگرافیا لێک نزیکن، هەر یەکەش ئامانجی جیاوازی خۆی هەیە. ڕووداویش هەبوون وەک خستنە خوارەوەی فڕۆکە رووسیاییەکە لە مانگی نۆدا. لەوانەشە لە هەر کاتێک دابێت گرفتی تریش ڕووبدەن، ئەمەش مەترسیەکی نوێیە. ئەمریکا وەک کاربەدەستان دەڵێن باشترین بژارە بۆ ئێستای سووریا هەبوونی ئاگربەست و وابەستەبوونە بە ئاگربەستەوە، و وەک دەڵێن بۆ ئەو مەبەستەش فشاری خۆیان کردووە. We have pressed the Russians repeatedly, including in the visit of ئێمە بەردەوام فشارمان لەسەر رووسیاە. لەسەر دانەکەی ئەم دوایەی وەزیری دەرەوەشمان بۆ سوچی کۆبوونەوەکەی لەگەڵ سەرۆک پوتیندا ئەوە باسکراوە تا بگەڕێنەوە بۆ ئەو ئاگربەستەی مۆسکۆش پێی قایل بووە. قسەی رووسیا لەسەر ئەوەیە کە بەڕاستی متمانەیەکی کەمم پێیەتی دەڵێت ئەی ئەگەر سەربازەکانی رووسیا کەوتنە بەر هێرشی ڕێکخراوە تیرۆریستەکانی وەک هەیئەتول تەحریری شام، لە کاتێکدا تورکەکان قایل بوون بە سەر و سەوداکردن لەگەڵ ئەو ڕێکخراوەدا و نەیان کردووە، ئێمەش دەڵێین ئەوەی پێویستە لە ئەدلب و بەشەکانی تری وڵاتەکەدا هەبێت ئاگربەستە. مۆسکۆ دەڵێت خاوەنی بڕیار نییە لە سووریادا و هەر چەنگاوێکی شینابێ بە ڕاوێژکردن بووە لەگەڵ دیمەشقدا، و دەشڵێ لە هەر کردەیەکیشدا بوو بێ فاکتەری خەڵکی سیڤیل بە هێند وەرگیراوە. جا ئایا پێویستە ئێستا کردێکی بەفراوانی لەشکری بکەین؟ ئێمە بەر لەوەی کاریشی وەها بکەین هەمیشە لەگەڵ سەرۆک ئەسەددا و توێش دەکەین. لە ڕاستیشدا ئەوە ئێمە نین، بەڵکو سەرۆک ئەسەد خۆیەتی ئەو کردە لەشکریانە دەکات لەگەڵ پشتیوانی ئێمەدا، و بە پلەی یەکەمیش پشتیوانی ئاسمانیە. بەڵێ، فاکتەری خەڵکی سیڤیل هەن. بەداخەوە ئەو خەڵکە سیڤیلە دوو چاری مەینەتی هاتوونەتەوە بەهۆی تیرۆریستانەوە کە بە ژمارەی زۆر لەو ناوچەیەدان. پێویستە هاوسەنگیمان هەبێت لە ڕووداوانەی ئەوێدا لە نێوان ئەو خەڵکەی لە ناو سەرکوتکاریەکانی تیرۆریستاندا دەژین و هەروەها شیانی زیانەکان لە کاتی شەڕدا. زۆرێک لە چاودێر و نێوەندە نێونەتەوەییەکانیش بەگومانەوە لەوە دەڕوانن کە خواستێکی ڕاستەقینە هەبێت بۆ چارەسەرکردن. بەتایبەتیش لە نەتەوەیە گرتووەکاندا و وەک دەشڵێن ئەو چارەسەریە گرنگە بۆ خەڵکی سیڤیل. The problem in the case of Syria is that several UN Security Council کێشە لە دۆسیی سووریادا ئەوەیە لە ڕابردوودا ژمارەیەک لە بڕیارەکانی ئەنجومەنی ئاسایشی نەتەوەیە گرتووەکان یان بەرنووسەکان ڤیتۆکراون. جا ئەمە بەڵگەیەکە بۆ نەبوونی خواست لەلایەن هەندێک لایەنەوە بۆ دەنگدان لەسەر ئەو بڕیارانەی گۆڕانکاریەک لەناو سووریادا دێنە ئاراوە. ئێستا ئەگەر خواست هەبێت، واتە خواستی سیاسی لەناو ئەنجومەنی ئاسایشی UN بۆ فشار خستنە سەر لایەنە بەشەڕچووەکان تا بڕیاری ئاگربەستێکی دەست بەجێ بدەن. ئەوە بێگومان یارمەتی دەردەبێت بۆ ڕزگارکردنی ژیانی خەڵکی سیڤیل لە ئیدلیب. نەتەوەیە گرتووەکان وەک دەڵێ بە ئەرکی خۆی هەستاوە و داوایەکی تایبەتیشی لە مۆسکۆ و ئەنکەرەش کردووە پاش ئەو راپۆرتە متمانە پێکراوانەی گەیشتوونەتە بەردەم UN. راپۆرتمان پێگەیشتووە لەسەر تۆپباران و هێرشی خۆمپارەیی و هێرشی فڕۆکە جەنگیەکانیش. هەندێک لە راپۆرتەکان ئاماژە بە لێدانی خەڵکی سیڤیل دەکەن و زیانی گیانیش هەبووە و هەزاران کەسی تریش ئاوارە بوون. راپۆرتی هێرشی موشەکیش هەبووە و ئەمەش زیانی گیانی بەدواوە بووە لەناو سەربازەکانی حکوومەت و لەناو خەڵکی سیڤیلیشدا. نەتەوەیە گرتوەکان نیگەرانە لەو ڕەوشە و یاداشتێکی تێگەیشتنی خسۆتە بەردەم رووسیا و تورکیا کە لە مانگی نۆوە بە گشتی لەو ناوچەیەدا کردەی لەشکری خۆیان دەکەن. جا هەر چۆنێک بێت و بە هەر ئاڕاستەیەکدا بڕوا بەلای ئەمریکاوە ئەگەر مۆسکۆ بەردەوام بێت لەسەر ئەو ڕێبازەی خۆی لە سووریادا، ئەوە مەرج نییە رووسیا ئامانجەکانی خۆی بپێچێت. پشتیوانی رووسیا بۆ ڕژێمەکەی ئەسەد هەڵەیە. ڕێگەی تر هەن رووسیا بیانگرێتە بەر و لە سوچی لەسەر ئەمەش قسەمان کرد تا بتوانین درێژە بەبوونە لەشکریەکەی خۆی بدات لە سووریادا، و سووریایەکیشی هەبێت کە جێی تیرۆریستانی تیانەبێتەوە، و ئەم دوو خاڵە گرنگەمان بۆ باسکردوون. پێمان وایە نە ئەسەد و نە سەرکەوتنی ئەسەد ئەو ڕێگەیە نابێت بەرژەوەندیەکانی رووسیای تێدا پارێزراو بێت.
دکتر ایمی اون دیتو چاو دیری بارودوخی سوریا دکی ماوی لمو بریش بو خود هر لسوریا بوید هز دکی که خواسته که بیا با چار سریشی اشکیانه لنوان همو کارکتر بیان یکانی که لناو سوریا دان I think there is, yes, I think there is a real will, at least, you know, here in the United States. بله، پیم وایه. پیم وایه خواسته چی راستقینش هیه بلانی کم للان امریکا و بود سرسری سیاسیانه. حوکاتی دانشنگه کنگریز بو بالوز جیمز جفری هر همان ام هستم هبو که بله، خواسته که یو بتایبتیج لناو اندامانی کنگریزی امریکا دا. سرک ترامب لمنجی دوازده دا پلانی کشانوی لسوریا را گیندو دواتر جور پیدا چونوی اشی کرد بو بریاری دو و های دانا کشانوی که قناق به قناق دبید. پیم وایه اوی بشید لحیزکان من لسوریا بمینی تا لو رانگه و کمانوی او هزانه من لروشالاتی سوریا پیویستا بو هر شده که پیویست بید یان رو بداد. بو رخ راو نا حکومیکان پیویستا تا بتوانن کارو ارککانی خواین بزیب بگینن. مانوی اندامانی تری هاو پیمانتی نونتوی وک فرانسا و بریتانیا کوتو تسر اگر و نگری مانوی ایملوی. مانوی ایمه گرینگا بو پروسه آودان کرنوا. پیم وای استادان پیانانی که للان ترامپوا. وی رای او پیمانانی دابونی بو کشانوا. سبارت باوی مانوی لباکوری سوریا پیویستا لبرتن مبستید. لوانه دریجه دان با شرخ نصر رجه مکی بشار الاسد و جماریگ مبستی تریش. زبراستی اما روانینو تیگشتینی منه. در زانم خلق آرزو ده کن سروک ترامب رون تر بید بلام بداخه و هشتا اون در رون نیا وک خلق ده خوازد. بلام هنده هل سنگاندنم با روشکه هیا بله خواست بود سر سری سیاسیانه هیا. باشه اگر او خواسته هیا بو اینده سوریا او چار سر سیاسیه برای تو بشار الاسد دبه وکو روسیا یا ایران که دعوی ده کن بشه اگر بله اینده سوریا یا نه. That's right. So the position of the United States and what Ambassador Jeffrey had tried to, I think, explain in our rasta, Zahal Westy, America, Awake Balwiz, Jeffrey Bassi, the Kirla Danish Naka Congressa, Awake Pivista, Siasa, Tureba Zakani, Bashar al Assad, Bogordred, America Esta, O Halwiste, Nia, Yan, O Halwiste, Navid, Kapivista, Bashar al Assad, Leda Salad Labrid. بلام دلین پیویست سیاستکانی بگرد رید. جا اوی آیا بشار الاسد سیاستکانی خوید ده گورد یا نا؟ اما اشتا چی ترا؟ ایم اقسم علیسر حکومتی که کبشیوی چی دیاواز لگل خلچی ولاتکی دار رفتار دکد. رگن نداد حلب جردن بکرید. رگن نداد آورکان بگرین وزیدی خوین ببی اوی ملک و مالیان دزرابن. اگر یارمتیم بدهید بگره موسر پرسیاره که پیشو ترد سبارد به امریکا و روسیا. اوی روسیا دهید بیکرد درجه دانه به معنوی هیز سربازیکانی لسوریا ده به تایبتیج لنوسکانی دوروبری لازقیه تا نزیگ بید لدریاو وگ روسیا دلد بشخوازید مترسی ترور لسوریا ده نهیلد. لسر امدو بابتا روسیا و امریکا هاوران و امریکا هرگز داوی کشانوی روسیا نکردو لسوریا ده. داوکا هر تنها لایران تا هیزکانی لسوریا پشش وروات داره. زالیر داو پرسیاره درست دبید سبارت باوی آیا ولادیمیر پوتین قناعت باو دکات که بر جواندیکانی لسوریا دا پارز راون تناند اگر بشار الاسدیج لده سلات دانه بید و رجیمه چیتر لده سلات دابید و رفتاری جاوازی هبید Assad or with a different kind of regime that behaves differently. بلوی بچین سر دوسته ایش که لسوریا اگر پرسیاره که بیانی اگر بتوانی با کرتی و الام دیتا و بس لوده که که بشار اسد سیاستی خوی بگاره را بازی خوی بگاره وکو گریمانه وای دابنین بله بشار اسد سیاستی خوی دا گاره ای او توانانه که لاش سالی رابر دودا کران چه لیبر پرسیاره بیان No, that's an excellent question, and that's why this report. Why? I'm a pursuer. She's or Basha. Her wish. Our report. They have the Robert the New York Times. Vlog. Cry. While Alan and Bernardo Timi le calling. Okay. I was or Green. But soon. Kata. When I can. I regime. Okay. Bashar al Assad. And Kurdoba. Belga. Zab. Rasti. I'm a. She. She. Pay. Vista. Hamisha. Le. Bir. Man. Bid. بلام لبیرش من نتید رخ راو تروریستکی دولت اسلامیش توانی زوری کردو و هر وکو دش زانید قصو باسه چی زوریش هن لسر او تک دار بیانیانی داعش که خلچی سوریا و عراق نین بلکو خلچی اروپا و ولاتانی ترنو بخواستی آزادنی خوین ولاتکانی خوین جهشتو و خوین گندوت سوریا تابسن ریزی دولت اسلامی و استا پیویست دادگاه چی نیونتویی پیک بهندرد
بۆ بەرپرسیارکردنیان لەسەر ئەو تاوانانەی کردویانە، یانیش لە وڵاتەکانی خۆیاندا دادگایی بکرێن. بەڵام ئەوە تاوەک دەبینین هەندێک وڵات، بریتانیا و ئەڵمانیا بە نمونە، وەرگرتنەوەکەیان ڕەت دەکەنەوە، هەروەها وڵاتانی تریش. من دەگەڕێمەوە وڵات دەچینە بابەتی کورد، تورکیا، سووریا. لەم ڕۆژەی سووریادا لە ناو کۆنگرێسی ئەمریکادا دەنگی زۆر و بەهێزیش هەن کە بە هیچ شێوەیەک لەگەڵ کشانەوەی ئەمریکادا نین لە سووریادا، و وهان ئاودێریشی دەکەن هێندەی ترکێشەکان ئاڵۆز دەکات و قەیرانەکانیش قوڵتر دەکاتەوە. ونی ئەمریکا لەوێ بەبێ هیچ گومانێک گرنگە. کشانەوەی تەواوەتی ئەمریکا لە سووریا بە باش نازانم. بینیمان لە عێراق چی ڕوویدا، بۆیە پێویستە وانەیە وەربگرین لە هەڵەکانی خۆمان لە مێژوودا. کشانەوە یانی بۆشایی هێز و تەنها ئاژاوەی زیاتری لێ دروست دەبێت. رووسیاییەکان و ئێرانیەکان دێن، تورکەکان ناوچەکە وێران دەکەن و بێ هیچ چەند و چونێک کورد قوت دەدەن. هەر خواش دەزانێت چی بەسەر ئەو گرت و خانانە دێت کە 2000 لە جیهادەکانی تێدان. بەڕای من هیچ پارێزراویەک نامێنێت و دەبێتە کارەساتێکی تەواو. ئەمریکا دەخوازێت نیگەرانی ئاسایشیەکانی تورکیا هێور بکاتەوە لە ڕێی پێکهێنانی هەرێمێکی پارێزراو لە باکووری ڕۆژهەڵاتی سووریادا، بەبێ ئەوەی هێزەکانی سووریای دیموکرات ببێتە بەشێک لە پرۆسەی چاودێری بۆ ئەو هەرێمە. So the Turks do have security concerns, we recognize, but also our allies have security concerns as well. جا تورکەکان نیگەرانی ئاسایشیان هەیە و ئێمەش هاوڕایانین. بە هەمان شێوە هاوپەیمانەکانیشمان و هاوبەشەکانیشمان لە باکووری ڕۆژهەڵاتی سووریا نیگەرانی ئاسایشیان هەیە. ئەوەی ئێمەش کردوومانەوە دەیکەین کارکردنە لەگەڵ تورکەکان و هاوپەیمانە خۆجەییەکانماندا بۆ پێکهێنانی هەرێمێکی پارێزراو، کە تەنها پۆلیسی خۆجێیی لێبێت و تورکەکان و ئێمەش چاودێری بکەین. لە وتوێش داین لەگەڵ هەسەدە و تورکەکانیشدا، بەڵام هەشتا نەگەیشتوین بەڕێکەوتن. ئەمە تەنها ڕێگەیەکی پارێزراوی بەرەو پێشچوونە بۆ هەموو لایەک. ئەمریکا دەڵێ هیچ بەرنامەیەکی سیاسی بۆ هێزەکانی سووریای دیموکرات نییە کە بەشی سەرەکی و هەرە زۆری ئەو هێزە یەکینەکانی پاراستنی گەلە واتە یەپەگا. We deal with the SDF as a military partner in the fight against ISIS. ئێمە سەر و سەودا لەگەڵ هەسەدا دەکەین وەک هاوبەشێکمان لە شەڕی دژی داعشدا و بۆ سەقامگیری ناوچەکە. هیچ کارنامەیەکی سیاسیمان لەگەڵ هەسەدەدا نییە. تەنها ئەوەندەیە کە ئێمە لە ناوچەیەکداین و لە ژێر کۆنترۆڵی هەسەدەدایە لە هەردوو ڕووی بەڕێوەبردنی لەشکریەوە، لەبەر ئەوە پێویستە پەیوەندیەکی گونجاومان هەبێت لەگەڵ هەسەدەدا و قەرزاری هەسەدەین، چونکە شان لە شانی ئێمە شەڕیان کردووە. ئەو ئایندە سیاسی هەمانە بۆ هەسەدا، ئەو ئایندە سیاسیەیە کە بۆ هەموو کەسێکی تر لە سووریادا هەمانە. هێزەکانی سووریای دیموکرات ژمارەیەکی زۆری چەکدارە بیانییەکانی داعشیان لەلایە، ئەمە بێ لەوەی کە سوکاری زۆربەی هەرە زۆری داعشە گیراوەکان لە ئوردوگایەکی تایبەتدا دانراون. Having had some experience elsewhere with terrorists. بەپێی ئەو ئەزموونانەی هەمانە لە گرتوخانەکانی تری ڕۆژهەڵاتی ناوەڕاستدا کە تیرۆستانی تێدا بوون، بڕوا و متمانەیەکی زۆرمان هەیە کە هەسەدەکارێکی زۆر باش دەکات و ئەو خەڵکانەی لە گرتوخانەکاندا هێشتۆتەوە، و ئێمەش چاودێری ئەو شوێنانە دەکەین لە ڕووی مەرجە مرۆییەکانەوە بۆ گیراوەکان و بۆ کەسوکاریشیان کە نزیکەی 74,000 کەسن لە ئوردوگای ئەلهۆڵ. بە وردی چاودێریان دەکەین نزیکەی 2000 تیرۆریستی بیانیش هەن کە گیراون و ئەوانە عێراقی و سووریایی نین. بەڵام لەسەر ئاستی نێونەتەوەیی بە نیگەرانیەوە لە ڕەوشی داعشە گیراوەکان دەڕوانرێت و داواش دەکرێت ڕێگە بدرێت سەردانی ئەو گیراوانەش بکرێت. We note that several thousand detainees may ئێمە سەرنجمان داوەتە ئەوەی هەزاران گیراو کە زۆربەیان پیا و کوڕانی شەڕکەرن و سەدان جەنگاوەری بیانیش کە خەڵکی نزیکەی 60 وڵاتن گیراون و تەریک کراون. ئەمەش وەک پێشتر باسمان کردووە دەشێت ڕەوشێک دروست بکات بۆ ئەشکەنجەدان و مامەڵەی خراپ لەگەڵ ئەو گیراوانەدا. داوا لە هەسەدە دەکەین تا ڕێگە بدات ڕێکخراوە سەربەخۆکان و چاودێرانی مافەکانی مرۆڤ سەردانی ئەو گیراوانە بکەن. دکتۆر ئیمی، حەزەکەم بزانم هەڵسەنگانە چیە بۆ سیاسەتی ئەمریکا بەرامبەر بە کورد لە سووریادا، بەرامبەر بە بەڕێوەبەرایەتی خۆجێیی. So I think the United States, as you know, has stated پێم وایە ئەمریکا وەک هەموو دەزانین زۆر جار سوپاسگوزاری و ستایشی خۆی بۆ هێزەکانی سووریای دیموکرات دەربڕیوە بەهۆی ئەو قوربانیانەی داویەتی لە شەڕی دژ تروریستانی دەوڵەتی ئیسلامیدا. وەها مەزەندە دەکرێت کە 11,000 ئەندامی هێزەکانی سووریای دیموکرات لەو شەڕانەدا دژی داعش جیانیان لەدەستدا بێت. پێم وایە ئەمە شتێکە هەموومانی قەرزباری حەسەدە کردووە بۆ ئەو قوربانیانەی داویەتی. سەبارەت بە سیاسەتی ئەمریکاش، لەو بڕوایە دامێ
ئێستا دانپیانانێک هەیە بە گرنگی کوردا وەک بەشێک لە حەسەدا. ئەلبەتە مەبەستم لە یەپەگە و یەپەژەیە. ئەمریکا وەک جەفری ئاماژەی پێکرد سیاسەتێکی جیاوازمان نییە بۆ کورد لە سووریادا و هەمان ئەو سیاسەتەیە کە بۆ تەواوی سووریا هەمانە. چونکە هێشتا سووریایەکی یەکپارچەی سەقامگیرمان دەوێت لەژێر سایەی حکوومەتێکی بەرپرسیاردا. وەک دەشزانین کورد لە ئەنجومەنی دیموکراتی سووریادا دەیەوێت وەک بەشێک لە سووریا بمێنیتەوە. پێم وایە تێگەشتنێکی هەڵا هەیە بۆ داوای کورد لە سووریا و ئەوەی بە جودایی خوازدا دەنرێت. لە کاتێکدا ئامانجە فەرمیەکان مانەوەیە وەک بەشێک لە سووریا. جا پێم وایە سیاسەتی ئەمریکا و ئەو داوا و خواستەی کورد لە سووریا هەیەتی وەهایان کردووە هاوپەیمانی نزیک بن و ئەوە چەند ساڵێکە پێکەوە کار دەکەین لە شەڕی دژ دەوڵەتی ئیسلامیدا و هاوڕاشین لەسەر پرەنسیپ و ئامانجە گشتیەکانی وەک سووریایەشی یەکپارچە و سەقامگیر و هەروەهاش کۆتایی هێنانە بەم قەیرانە. ئێمە هاوڕاین لەسەر ئەمانە. ئەگەر وابێ ئەکرێ واتیە بگەم کە پێم بڵێ متمانەیەک هەیە بۆ کورد لە ئایندەی سووریادا، چونکە ئەوەندە ئێمە جۆبیستیان دەبین بەتابەتی کوردی سووریا، دیانێ متمانەیەکیانە بێ کە لە ئایندەدا بە ئاشتی بە ئاسایشی لە ناوچەکانی خۆیاندا بژین. ئەمریکا ئەتوانێت ئەو متمانەیان بداتێ بەتایبەتیش بەرامبەر بە تورکیا؟ So this is where the question of the safe zone that is being discussed is so crucial. لێرەوە گرنجەکانی باسکردن و قسە لە سەرکردنی هەرێمی پارێزراو دێتە ئاراوە. پێم وایە ئەم دانوسانانە چوار یا پێنج مانگە بەردەوامن. باڵوێز جەیمز جەفری لە هەوڵدایە لەگەڵ حکوومەتی تورکیا و ئانکارە لەلایەک و حەسەدەش لەلایەکی تر بۆ گەیشتن بە ڕێککەوتنێک بۆ پاراستنی ئاسایش لە ناوچە سنووریەکان. لە بڕوایەدام نیگەرانی ئاسایشەکانی تورکیا و کوردی سووریاش لە جێخۆی دان و هەروەهاش بۆ ئەوانی تریش کە لەو ناوچە سنووریانە دەژین ڕەواییان هەیە. ئەوەی تورکیا داوای دەکات قوڵای ئەو هەرێمە پارێزراوی 32 کیلۆمتر لە ناو سووریادا بێت. ئەمە یانی شارەسەرەکیەکانی ئەو ناوچەیە دەگرێتەوە و قامیشلی و کۆبانێ، سەریکانی، مەنبج، هەتا دوایی. ئەمە بێ ئەوەی تورکیا داوا دەکات ئەم هەرێمە پارێزراوە لە ژێر کۆنترۆڵی خۆی دابێت. بێگومان ئەمەش بۆ حەسەدا جێی قایلبوون نییە. حەسەدا بەوەش قایل نییە هێزە سەربازیەکانی تورکیاش لەو ناوچەیە بنکەیان هەبێت. لە مانگی دوو و سێدا کە لەوێ بووم قسەم لەگەڵ زۆر کەسدا کرد لە باکووری ڕۆژهەڵاتی سووریا نەکەرەوانەی لەسەر سنوور دەژین. قسەم لەگەڵ کورد و عەرەب و کریستیانەکانی سووریا و تەنانەت تورکمانەکانیشدا کرد. ڕاستگۆیانەش پێتی بڵێم هیچ کەسێک نەبوو پشتیوانی لەو پلانەی تورکیا بکات. جا ئەمە هەر کورد نییە دژی ئەو هەنگاوە بێت کە بە هەرێمی پارێزراوی تورکیا ناودێر دەکرێت. بەڵکو بووم دەرکەوت ڕەتکردنەوەیەکی بەرفراوانی ئەو پلانە هەیە لەلایەن عەرەب و کریستیانەکانیشەوە، چونکە داگیرکردنی تورکیا ناوێت لە باکووری ڕۆژهەڵاتی سووریادا. دەبینین چی لە ئەفرین ڕوودەدات و نایانەوێت هەمان شت جارێکی تر لە ناوچەکانیاندا دووبارە ببێتەوە، چونکە وەک دەڵێن دووچاری مەینەتێکی زۆر هاتوونە و قوربانێکی زۆریشیان داوە بۆ شکستپێهێنانی دەوڵەتی ئیسلامی و ڕزگارکردنی ناوچەکانیان. ئیتر نایانەوێت ئەو ناوچانەیان بکەوێتە ژێردەستی تورکیاوە. لە دانیشتنەکەی کۆنگرێسیشدا پرسیاری زۆری لەسەر کرا و ئەمەش ئاماژەیە کە بەوەی داواکانی تورکیا زیاد لە پێویستن. بەڵێ، باسکردنی ئاسایش لە سنوور دروستە، بەڵام داگیرکردنی ناوچەکان ئەمەیان شتێکی ترە. لەو دانیشتنەی کۆنگرێسدا من بۆ خۆم هەمووین بە ڤیدیۆکە بینی چەند جارێک پرسیار لەبارەی ئەفرینەوە دەکرا، بەڵام جەیمز جەفری هەوڵی ئەوەیەدا خۆی لادا لە وەڵامدانەوە. ئێستا من حەزەکەم نمونەیەکت بدەمێ. هەر ئێستا کە کاتی بڵین ئەمڕۆ ئەم بەرنامەیە تۆمار دەکەین، ڕێکخراوی چاودێری مافەکانی مرۆڤ بنکە لە لەندەن ڕێکخراوە سووریاییەکە راپۆرتێکیدا دەڵێ تەنانەت تا ئێستاش تاڵانکردنی ئەفرین لەلایەن تورکەکانەوە بەردەوامە، کەواتە یعنی ئەو نیگەرانیە لە جێی خۆیدایەتی. That's right. And the State Department has also documented the violations that have been carried out by the Turkish-backed ئەوە ڕاستە. بە هەمان شێوە وەزارەتی دەرەوەی ئەمریکاش هەموو ئەو پێشێلکارانەی تۆمار کردووە کە سەرهەڵداوانی سەر بە تورکیا کردوویانە لە ئەفرین. جا وەزارەتی دەرەوەش ئاگادارە. دەتوانین سەیری ڕاپۆرتەکانی ڕێکخراوەکانی مافەکانی مرۆڤ و ڕێکخراوی سووریا بۆ چاودێری مافەکانی مرۆڤیش بکەین کە دیسانەوە وەزارەتی دەرەوە ئاگادارە. هەر بۆیە بۆ خۆم لە بڕوایەدام پشتیوانیکردنی بیرۆکەی ئەوەی هێزەکانی تورکیا ببنە خاوەنی هەرێمی پارێزراو شتێکی بێمانایە.
بتایبتیش پاش او هموشتانی لعفرین کراون. اوش من لبیر نتید، گر بگرین و با سر وقت کانی پیشتر، کریشتیانکانی سوریا به دست امپراتوریتی عثمان لیکان رو بروی مینتی هاتونتوا. زوربه ان کسو کاریان کجراون یا هندشان لکومل کجیکان رزگاریان بوا. و اوانیش بیروکی حرمی پاریز راو لجردست ترکیه دا هستی پاریز راویان نداته. زا لبر امانه تناند ناو دیر کردنی به حرمی پاریز راو او ناویه که ترکیه پیدالد بلام زیادر یادوری درندایتی کانی عثمان لیکان دینی تاو برتاو. کامیان گرین کتر بو پارستنی بر جواندی کانی امریکا لو ناو چه دا ترکیه یا کرد لسوریا دا ترکیه لدو هزار و سی رگی ندا لشکری امریکا بچیت ناو عراق و برخانی دکتاتورکی عراق با همان شو لما وی رابردو دا ناکوچی اجگار زور لنوان انکر و واشنطن دا ناکوچی یعنی اتوانم بلیم ریشهی سیاسیانا لنوانیان دا Well, I don't think we can, you know, the United States doesn't want to have to choose one or the other. زانی امریکا نخوازد لودولانه یکی چند حل بجرد. اما در معنویت پیونده چی باش منه بر لگل ترکیه و هر واج لگل کرد لسوریه و ایراق و شونکانی تریج ده. بله، اوش راسته که یک باز لسال 2003 دکرد او ناکوشیانه لنوان ترکیه و امریکا ده هبون. اویش چکل لو نمونانه که امریکا خوشحال نبا با بریاری ترکیه که رگی نده خاچی ترکیه بکر بهندرید با کرنوی برای شیشر لباکوره و حوکاتی شر سال 2003 ایراق. بلام امریکا رزی لو بریاری ترکیه گرد. بله امریکا رزی لو بریاره گرد. تا برای من استا پیوست امریکا به ترکیه بلد رگت پی ناده این روشالاتی فراد دا جیر بکید چون که همو پیش الکاریکانی هفرین و شونکانی ترمان بینی و ایمن او تا سنوریکان دا پاریزین و تاودهری آسایشی سنورکشتان دکین. یعنی هیزی پولیسی خوجهی او ارچی تاودهری دکن. دشید ترکیه ام داوانه بلا او پسند نبید. بلان پیویست ریز لبریارانه ایما بگرن حوشیوی اوی ایما که ریز من لبریارکان گرد لدو هزار و سیده. با تو زکیش بسی رولی ایران کن لسوریه دا. لگل واش دا که ایران استا لجیر فشاری چی گورو قرز دای بلام هشتاج لسوریه دا رول دا جیره. وک کربدستانی امریکایی دلن او رولی ایران دی جیره پینا چه ارتنها لپشتیوان کردنی رژیمکی بشار الاسد دا سنور دار بید. But what really concerns us even more is اوی که زیاتر ما این نگرانی ایمه یک کرستکانی شر وقت موشکی دلهاویش فروکی به فروکوان سیستمی رادار توانایی برگیدیکانی هم چکانه لشر چی نوخوی دا پیویز نیم دجی اپوزیسیونه کچه چی سوکی پیه ایران بو او شرانه دوینیه بلکو بو هرشو برتسی لسد دروسکانی سوریه لویه امریکا وقت بشکل سیاستی خوی برامبر ایران هوری بر تسکرنوی روبری کاریگری کانی ایران داده لزور ولاتی جیان دا. ایران هزه چی تابلید پاوان خوازی مترسیدار لناوچک دا و هرچی شتی چی ایمه دیکین لناوچک دا تا اندازه یک لافغانستان و بشیوه چی برچاویج لیمن و لبنان و عراق و سوریا و بحرین و شونکانی تریج لسر بنچینی سنگی خستن سر پاوان خوازیکانی ایران و مترسیکانی تی بو سر هاو پیمانکان من. حوکات گوره کربدستانی ایرانیش دلین با چی ولاتانی تردستی علی سوریه دا ها بیا و بیدنگیشی لده کریه بلان باز لوا نکن که برنامه راستقینه تهران چیه لسوریه دا؟ اسرائیلی ها هر موقع که دلشون خواست اسرائیل هر کاتی بیا بید بردومان سوریه دکات لبنان و سنوری آسمان سوریه پیشیل دکات و هر کاتی بیا بید رشی آسمانی خوی دکات بدا خوا نتوی گرتوکانو او خلکان شی بر پرسیارتیان هیا لولاتان جهان دا برامبر بوجوره شرانگی زیانا بیدنگن. ام بیدنگیش یعنی پاریز راویه کی تاواتیان لسوریه و لناوچکش دا ناویت. دکتر ایمی برای تو ایران دا توانی بوله مودو همان او رولی که بیا که پیشتر لسوریه دا هی بو بتای بطی با خود دزانی که است ایران لجرف شاری چی اجگر قرصی امریکا دا هی. I think that هم وای امریکا هی وادار بی پیچید لریف شارکانه و وای ایران بخاطر بردم ساوخشان نو به سیاست پاوان خوازیکانی خو دل نه چکده البته اما یش یگل نگرانی سرچکانی امریکا که ایران پشتیوانی ل حزب الله و ل رژیم سوریه و ل حوثیکان یمن و ل لانی ترج دکات اما هی وادارین ام فشارانه لسر ایران ببته مای او ایران تاویک بو سیاستی پاوان خوازی خو دبخشنی تو که چندان ساله پیاده دکت.
کاتیو هاتو هندیق سلسر روشی مرویش بکین لسوریا دا هرچند ترکیه رکوتنی چی لمن جنوی رابردو دا کرده بو بو هبونی نوچه چی بیچک لحرمی ادلب بلام او رکوتنه نبو مایی روان نموی نگرانی کانی موسکو ما داشنی پردلاشت باربو س تروریستیمی دەبێت بەردەوام بینە بەرەنگاربوونەوەی تیرۆریزم. تیرۆریستان بە گشتی لە هەرێمی ئیدلب جێپی خۆیان کردووەتەوە. ئەگەر هەر هێرشێک لەو ناوچەیەوە بکەن کە ناوبەناویش دەیکەن، ئەوا ئێمەش گورزی خۆمان دەوەشێنین و پێشم وایە لەوە تێگەیشتوون. نەهارەوەندە. بەڵکو ئاماژەش بەوە دەکرێت هەر بەرزبوونەوەیەکی ئەستی توندوتیژی و کردە لەشکریەکانیش لە هەرێمی ئیدلب دەبێتە هۆکاری قەیرانێکی بێ پێشینە. The current aerial and ground offensive by the Syrian government and its allies. هێرش ئاسمانی و زەمینیەکانی ئەم دوایانەی حکومەتی سووریا و هاوپەیمانەکانی کردوویانە بەرزبوونەوەیەکی ترسناکە لە قەیرانی سووریادا کە زیانێکی زۆر گیانی خەڵکی سڤیلی دەکەوتووەتەوە. هەر تەنها لە یەک هەفتەدا 150 هەزار کەس بە ژن و منداڵ و پیاوە ئاوارە بوون لە ناوچەیەکی وەک ئیدلیبدا لەگەڵ ڕەچاوکردنی دانیشتوانە زۆرەکەیدا. ئەم ڕەوشە دەشێت کارەساتێک بە خەیاڵدا نەهاتووی مرۆڤایەتی بە دوای خۆیدا بێنێت. کارەساتێک هەموو ئەو توند و توژیانە تێدەپەڕێنێت کە بەڵگەمان هەن لەسەریان کارەساتێکی گەورە کە بە خەیاڵدا ڕەوشی ئەو هەرێمە وهای کردووە خەڵک نەزانن پەنابەرە و کوێ بەرن و هەندێکیان لە ناچاریدا ئەگەڕێنەوە بۆ ناو ئیدلب. ئەمە نەخشەی سووریایە. ئەو ناوچە بچووکە کە ڕەنگی سەوزە ئیدلبە. 3 میلیۆن کەسی لێیە. نیوەی ئەو دانیشتوانە لە شوێنەکانی تری سووریاوە ئاوارە بوون و چوونەتە ئیدلب. لەبەرەوە ئێستا قەیرانێکی گەورەی مرۆیی هەیە لەوێ. لە ماوەی نزیکەی دوو هەفتەدا وەک مەزەندەکراوە نزیکەی 180 هەزار کەس بەهۆی بردوومان و هێرشە ئاسمانیەکانەوە چوونەتەوە ناو ئیدلب. هەر بۆیە چاودێر لەو بڕوایەدان بە هەر شێوەیەک بێت درێژە بە ئاگربەس بدرێ تا ڕێ لە ڕوودانی کارەسات بگیرێت. A continuation of this is fire that was put in place. درێژەدان بەو ئاگربەستەی هاوینی ڕابردوودانرا بەڕاستی گرنگە بە مەبەستی دڵنیابوون لەوەی ئەو کارەساتە نەبینین کە هەموومانی نیگەران کردووە لە ڕوانگەی ئەو ژمارە زۆرانەی دێنە بەردەستمان و ئەو تێکەڵەیەی لەناو خەڵکدا لەوێ دروست بووە. دکتۆر ئیمی ئەتوانرێت ڕێ لەو کارەساتە مرۆیە بگیرێکە وەکو جۆبیستی بووین خەڵک چاوەڕوانی دەکات، دنیا چاوەڕوانی ئەو کارەساتە دەکات. بەدڵنیاییەوە هیوادارم بگەڕێینەوە بۆ ڕێکەوتنی ئاگربەز لە دۆسیای ئیدلبدا. وەک ئاماژەشی پێدەکرا ئیدلب ئەو شوێنە بوو کە خەڵک لە ناوچە جیاوازەکانی سووریاوە بۆ پاراستنی ژیانی خۆیان ڕوویان تێدەکرد. ئێستا وەهای لێهاتووە کە بڵێم ئیدلب بۆ ئیدلبیش نەماوە. جێگەیەک نییە ئەو خەڵکە بۆی بچن. هەر بۆیە پێویستە ئاگربەسێک هەبێت بۆ پاراستنی خەڵکی سڤیل. ئەوجا پرۆسەیەک هەبێت بۆ سەر و سەوداکردن لەگەڵ ئەو ڕێکخراوە تروریستانەی ئێستا بنکەیان لە ئیدلبە. ئەوە ڕاستە، بەڵام کێشە گەورەکە لەوەدایە کە تێرۆریستانیش لەناو ئیدلبدان و تێکەڵ بە خەڵک بوون. ئەوە ڕاستە، بەڵام پرۆسەی پشکنین یەکێکە لە ڕێگەکان بۆ دیارکردن و جیاکردنەوەی تروریستان لە خەڵکی سڤیل. خەڵک ڕایان دەکرد بۆ ئیدلب وەک پەناگەیەک بۆ خۆپاراستن لە ڕێکخراوە تروریستیەکان. جا تەنها لەبەرەوەی خەڵک لە ئیدلب دەژین بەمانای ئەوە نییە هەر وایەکسەر بگوترێت سەر بە ئەلقاعیدەن یان دەوڵەتی ئیسلامی بن. هەر بۆیە لەو بڕوایەدان پێویستە پرۆسەی پشکنین هەبێت. دکتۆر ئیمی پێم وابێ کاتی بەرنامەکەم بەرەو کۆتایی دەڕوا ئەمەیان پرسیاری کۆتاییمە. زیاتر لە 400 ئەندامی کۆنگرێس یادداشتێکیان دا بە کۆشکی سپی و بە سەرۆک ترامپ بۆی پێداچوونەوەی بە سیاسەتەکانی خۆی لە سووریادا بکات لە پێناو پاراستنی تەواوی سووریا و هەروەهاش ئەو لایەنانەی کە لە سووریادا هاوپەیمانی ئەمریکا بوون بە کوردیشەوە. پێدوایە سەرۆک ترامپ پێداچوونەوە بە تەواوی سیاسەتەکانی خۆی لە سووریادا بکاتەوە. بەدڵنیاییەوە هیوادارم سەرۆک بیکات. پێم وایە ئەمریکا پێویستە وابەستەیەکی ڕوون و ئاشکرای هەبێت بۆ پاراستنی باکووری ڕۆژهەڵاتی سووریا. پێویستە بە ئاشکرایی خواست و مەبەستی خۆمان بخەینە بەردەست کە بە هیوام مانەوەمان بێت لە سووریادا. خاڵی دووهەمیش ئەوەیە کە پەنابەری زیاتری سووریایی وەربگرین. ساڵی ڕابردوو ئەمریکا تەنها 62 پەنابەری سووریایی وەرگرتووە. ئەمەش بەڕای من جێ قایل بوون نییە. دواخاڵیش ئەوەیە کە پێویستە دەست بکرێت بە بەکارهێنانی ئەو 500 ملیۆن دلارەی بۆ سەقامگیری لە سووریادا تەرخان کراوە. کۆنگرێس ئەو بڕەپارەیە ئامادە کردووە، بەڵام تا ئێستا بەکار نەهێنراوە کە پێم وایە کارەکی نامۆراڵیە. ئەم بڕەپارەیەت هەبێت و بتوانرێت خرج بکرێت لە سووریادا بۆ بەرەنگاربوونەوەی قەیرانە مرۆڤیەکان
کچی تا ئێستا یەک دۆلاریشی لەخەرج نەکراوە لە ساڵی 2018. پارەی تری دابینکراو بۆ سوریا بەکارهێنراون. ئەم بڕەپارەیەمان تەنها بودجەیەکە کە هیچی لێبەکار نەهێنراوە و ئەمەش کارێکی نامۆراڵیە و جێقایلبوونیش نییە بۆ ئەمریکا. لە کاتێکدا بەکارهێنانی ئەو ڕەپارەیە بۆ سوریا زۆر پێویستە. دکتۆر ئەیمی، زۆر سپاس دەکەم بۆ بەشداری لە بەرنامەدا. تا بەرنامەیەکی تری چاوی واشنگتن، ڕێز و خۆشەویستی ستافی بەرنامە و هی خۆشم بەڵێن ساڵح بەسەند بفەرمون و هەر لە خۆشیە جەتان جاری.